بە ناوی خوا. سلاو لە هاوڕێیان و ئازیزان. دیسانەوە من نیهاد ماین هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. دیسانەوە هاتمەوە خزمەت ئێوە بۆ باسکردنی بابەتێکی زۆر گرینگ کە ئێوە لە سایتەکانی داهاتوودا کە من بۆ ئێوە بڵاوەکەمەوە ئێوە زۆر پێویستیتان بەم حساب بانکیە دەبێ، حساب بانکی فاسێت پای. هاوڕێیان، دەبی ئێوە لەم حساب بانکیەش بەشداری بکەن، چونکە لە داهاتوودا زۆر وێبسایت هەیە کە من بۆ ئێوە بڵاوەکەمەوە و ئێوە پێویستیتان بە حساب بانکی فاسێت پێی دەبێت. بەڵێ هاوڕێیان، بۆ بەشداریکردن لەم wallet ەش، لەم حساب بانکیەی، ئەچنە سەر گوگل، لەوێ نووسن فاوسێت پێی. فاوسێت پێی هاوڕێیان، دواتر enter ەکەی یەکەم، ئەچیتە سەر یەکەم. کاتێک کلیک لەسەر یەکەمیەکەی دێتە ئەو سەفحەیە. لێرانە ناچیتە سەر بەشی sign up. بەڵێ هاوڕێیان، کاتێک کە کلیکت لەسەر sign up ی کرد دێتە ئەو سەفحەیە. لێرانە ناوێک، Gmail address ێک، دووبارە هەمان Gmail address، ژمارەیەکی نهێنی، دووبارە هەمان ژمارەی نهێنی. لێرانە نووسی ئەم بوشایە پڕەکەی، I'm not robot ە لەبژێری و دواتر لەسەر sign up کلیکەکەی. channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆ نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. کاتێک کە ئەو کارانەت ئەنجامدا، message ێک بوو Gmail ەکەتە چی و تەبی ئەو message ە verify بکەی و دواتر ئەتوانی بچی سوودمەند بی لە wallet ی فاسێت پێی، چونکە من پێشتر ناونووسینم کردووە لە فاسێت پێی. ئەچمە سەر بەشی sign up، ناوی چوونە ژوورەوەم لەگەر ژمارەی نهێنیان نووسم، I'm not robot هەلەبژێرم، ئەسەلمێنم کە مرۆڤم. هەروەها لێرانە لەسەر sign up کلیکەکەم. هەروەکو گوتم، من لە داهاتوودا چەندین وێبسایت بۆ ئێوە بڵاوەکەمەوە کە پێویستیتان بە فاسێت پێیەبی، واتە فاسێت پێی هاوڕێیان حساب بانکیەکی جیهانیەویش هەروەکو بلاکچینی و هەروەها فاسێت پێی پشتگیری لە بیتکوین، ئەتێریۆم، دۆچکوین، لایتکوین و بیتکوین کەش و چەندین ئەرزی دیجیتالی ترەکە هاوڕێیان. واتە فاسێت پێی حساب بانکیەکی زۆر ئەمنە. بەشە گرنگەکانی فاسێت پێی بۆتان شەرحەکەم. لێرانە لە بەشی deposit کاتێک کلیکەکەی هاوڕێیان، لێرانە ئەدرسی هەموو ئەو دراوە دیجیتالیانە تەدەتێ کە فاسێت پێی پشتگیری لەو دراوانە یەکە. بۆ نمونە لێرانە ئەوە ئێستا ئەدرسی منە لە فاسێت پێی، ئەدرسی بیتکوینی من، هەروەها دۆچکوین، ئەمە ئەم ئەدرسەیە و هەموو ئەدرست دەدەتێ لە بەشی deposit. هەروەکو وتم هاوڕێیان، لێرانە کاتێک کلیک لەسەر deposit یەکەی، ئێستاوە ئەدرسەکانی منە لە حساب بانکی فاسێت پێی. واتە ئەگەر لە وێبسایتەکەم کار کرد و داوای ئەدرسی فاسێت پێی لە من بکات و بۆ نمونە بیتکوین بی، ئەو ئەدرسەیە دەمێ. کاتێک ئەمەوێ لە وێبسایتەکەی دراوە دیجیتالیەکەم ڕابکێشم، یاخود دوچکوین بی، ئەو ئەدرس هەر وەکوە بین لێرانە دوچکوین، ئەو ئەدرسەیە دەمێ و باسانی ئەتوانم دراوە دیجیتالیەکانم لە وێبسایتەکان ڕابکێشم. تۆ ئەتوانی لێرانەش هەر بە هەمان شێوە ئەو پارەی کە بەدەستێنی یەکسرە نەقلی بکەیە ناو هەر wallet ێکی تر کە ئەتەوێ. بۆ نمونە ئێستا ئەگەر لە فاسێت پێی بۆ نمونە بیتکوینت بەدەستێنە لە سایتەکان و ئێخستە ناو حساب بانکی فاسێت پێی، ئەچیتە سەر بەشی withdraw. لێرانە هاوڕێیان ئەتوانی لێرانە بچی کیها ئەدرسێکی تر بینی، ئەدرسێکی تر بینی، لێرانە تعریف بکەی. لێرانە هەروەکو گوتم، لە کاتێک ئەو ئەرزانەی بەدەستێنی، ئەو دراوە دیجیتالیانی بەدەستێنی، هەر لە بەشی withdraw، هەر لە بەشی withdraw بچیتە سەر بەشی withdraw و لێرانە کیهان wallet تەوێ دیسانەوە تعریف بکەی. بۆ ئەم بۆ ئەم wallet ەی واتە wallet ی FaucetPay و دیسان لێرانە بۆ نمونە بیتکۆین بلاکچینەکەت بینی دیسانە لێرانە دانەی و بڕەکەی بنووسی کە چەند دەتوێ لە FaucetPay ڕابکێشیانە wallet ی ئەسلیەکەت و دواتر لێرانە لەسەر ئەو کونەشینەی کلیکەکەی و ئەتوانی هەر وەکو گوتم لێرانەش یەکسەرە ئەو دراوەی کە هەیتت لەو بەشانەی یەکسەرە بێخیتە ناو حسابی ئەسلی خۆت. تۆ ئەتوانی هەتا لە FaucetPay کاریش بکەی و دراوە دیجیتالیەکان بەدەست بێنی لە بەشی با بکەمەوە ئینگلیزی earn ە لێرانە کاتێکە کلیک لەسەر FaucetPay ەکەی لێرانە چەندین وێبسایت دەدەتێ. بەڵێ هاوڕێیان بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەکەمەوە ئیتر پێم وایە شتە گرنگەکان لە ناو wallet ی FaucetPay بۆ ئێوەم باس کرد. هیوادارم لەو wallet ەش ئێوە بەشداری بکەن و بۆ ئەوەی لە داهاتوودا بتوانن بە ئاسانی دراوە دیجیتالەکانتان لە وێبسایتەکان بخنە ناو wallet ی FaucetPay. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیە لە channel ی یوتیوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. تا ڤیدیۆیەکی تر، سایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر، هەمووتان بە خوای گەورە سپێرم، خواتان لەگەڵ.